بە ناوی خودای بەخشندەی میهرەبان. ملیارەها ملیار حەمد و سەنا و سوپاس و ستایش بۆ زاتی پاکی اللە کە خاوەنی هەموو ناز و نەعمەتەکانە. درود و سەڵات و سەلام بڕژێ بەسەر گیانی پاکی پێشەوامان نوری چاو و تاجی سەرمان محمد المصطفی صلی اللە علیه وسلم و لەسەر یار و یاوەرانی و لەسەر شوێنکەوتوانی تا ڕۆژی دوایی. خۆشەویستانم ئێمە هەروە لە مەقامی تەقوای دەمانەوێت بەڕاستی ئەو تەقوایە داریەی زۆر مەزبوط بکەین، چونکە ئەم تەقواداریە ئەو محاسبەیە ئەوە هەتا دەمری دەبی لەگەڵمان بی. ئەوە نییە ئەوە مەرحەلەیەک بی پاشان بیبڕی و بچێ قۆناغەکی کە نا. کو گوتمان تەوبەکردن لەگەر مەقامی تەوبە لەگەرتە هەتا دەمری و بەڕاستی مەقامی تەقواداریش ئەوە لەگەڵ تا هەتا ئەو ڕۆژی ڕوحت تەسلیمی خدای رب العالمین دەکەین. ئەفوەن کەواتە بەڕاستی دەبێت چ بکەین؟ ئێمە فێرە تەقواداریەکی زۆر زۆر جوان ببین. تەبعەن ئەو پێنج شتەی کە گوتمان مەرزدانان و مراقبەکردن و معاتەبەکردن و محاسبەکردن و عقوبەدان، بەڕاستی ئەوە دەبی لەسەری یەک یەکی ئەم خاڵانە دابنەی کەوا کە باسمان کرد. یەکەمیشت کەلیمات، یعنی بەڕاستی ئینسان ئازیزانم دەبێ بزانی خوای گەورە دەفەرمێ ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. ئەی هەوار، فەرمی هیچ لەفزێک نییە لە دەوت بێتە دەرێ ئللا خوای گەورە دوو مەلائکەتی داناوە ئەو لەفزەی تو دەنووسن. سبحان الله، بە ملیۆن لەفزمان لە دەو دێتە دەرێ هەر حیسابیشی لە بۆ ناکەین. بەداخەوە بەڕاستی ئەوە زەحمەتە. بەڕاستی ئینسان دەبی زۆر زۆر کۆنتترۆلی زبانی خۆی بکە، چکە ئەوەی ئێمەی وێران کردووە هەموو زبانمانە ئازیزانم. معاذی کوڕی جەبەل هاتە خزمەت پێغەمبەری صلی الله علیه وسلم، فەرمی یا رسول الله نسحەتم کە. ئەویش کۆمەڵێک نسحەتی کرد، فەرمی یا رسول الله زدنی، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هێشتان ئامۆژگاریم کە. ئەویش کۆمەڵێک نسحەتی تری کرد، پاشان هەر فەرمی یا رسول الله زدنی، هێشتان نسحەتم کە، ئەوصینی، وەسیەتم، یعنی نسحەتی باشم بکە، تەوسیەم بکە. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام زبانی مبارەکی خۆی هینادەرێ ئەوها گرتی، فەرمی ئەمسک عەلەیکە هذا، ئەی معاذ ئەوها زبانت بگرە. معاذ فەرمووی ئەنحن مؤاخذون بما نتكلم؟ لۆ یا رسول الله صلى الله عليه وسلم ئێمە گلەیمان لێ دەکرێ، ئایا گوناحمان دەنووسرێ بەوەی کە قسان دەکەین؟ فەرمووی ثەکلت کە ئومک، داکە سینگ لۆ بکتی، داکت ڕۆڕۆ لۆ بکە ئەی معاذ. وهل يجر الناس يوم القيامة على مناخرهم إلا حصائد ألسنتهم. فەرمووی لۆ ئەوانەی لە ڕۆژی قیامەتە لەسەر ڕوو ڕایان دەکێشن بۆ جەهەنەم، هەر هەمووی درونەی زبانیتیان، هەموو حەسائد یعنی درونەی زبانیتیان. سبحان الله ئازیزانم بەڕاستی ئێمە ئاگامان لە زبانی خۆمان نییە. یەک لە پیاوە ساڵحەکان ناوی ابن دقیق العیدە، یەک لە عالم و عارفانە، دانیشتبوو قسەی دەکرد لەگە یەکەکی ببووە مناقەشە و شت. کابرای بەرامبەری ابن دقیق عیدی فەرمووی درۆی دەکەی. ابن دقیق العید تەمەشای کابرای کرد، فەرمووی بەم دەڵێ درۆی دەکەی؟ فەرمووی واللهی قەسەم بە ئەڵڵای تاک و تەنها 40 سارە هەر قسەیەکم کردبێ ئللا لە بۆ خوای گەورە جوابەکەم دانایە. ئەگەر لە من بپرسی ئەی ئیبن و دەقیق لۆ ئەو قسەت کردێم، خوا لەبەر ئەوەی ئەوەم گوت ئەمە درۆی دەکەم. سبحان الله، یعنی هەر ئەسڵەن درۆی ناکەم، سەرباری ئەوەش کە درۆی ناکەم هەر قسەیەکم کردبی ئللا جوابێکم لە ڕۆژی قیامەتێ لە بۆ خوای خۆم داناوە. ئازیزانم بزانە عارفان، پیاو چاکەکان، عالمەکان، لە خواترسەکان، متەقیەکان چەند ئاگایان لە زبانی خۆیان بووە. بەس بەداخەوە ئەمە ئاگامان لە زبانی خۆمان نییە، ئەمە هەر حساب لە بۆ زبانی خۆمان ناکەین. ئەخە بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەماترسێنی، ئەفەرمی رب کلمة لا يلقي لها بالا.. دەفەرمی ڕوبە لە لوغەی عەرەبی لە بۆ تەقلیلە لە بۆ شتی بچووک بەکاردێ. دەفەرمی کەلیمەیەکی زۆر بچووک، رب کلمة، کەلیمەیەکی زۆر بچووک، لا یلقی لها بالا، هەر ئیهتمامیشی پێ نادەی، هەر جێشی نادەی کە لە دەوت دێتە دەرێ. ئەفەرمی بەو قسەیە 70 ساڵ لە جەهەنەمێ دەچێ خوارێ. سبحان اللە. سبحان اللە 70 ساڵ ئەتوو لە جەهەنەمێ پێ بمینێەوە بەسە یەک کەلیمەی بچووکی ئەسڵەن ئیهتمامیشت پێ نەداوە. بەڕاستی ئەمە زەحمەتە ئازیزانم. بەڕاستی ئەگەر ئەو مشارەتە و ئەو مەرزدانان و ئەو مراقبە و ئەو معاتەبە و ئەو منە محاسبە و ئەو معاقبە لەسەر دەومان دانەنەی واللهی وێرانمان دەکا واللهی ئەو زبە ئەو زبانە بە هیلاکمان دەباتن. ئازیزان بە ئاگامان لە خۆ بی بە واللە واللە ئێستا عەزرەتی ئەگەر خوای گەورە ئەمر بفەرموویتە عەزرەتی جوبرائیل ئەی جوبرائیل وەرە دەفتەری شێرزادی بدەوە بە حەقی قورئان شەرمێ دەکەم تەمەشای دەفتەرەکەی خۆ بکەم بە حەقی قورئان شەرمێ دەکەم تەمەشای دەفتەرەکەی خۆ بکەم ئەوەندە قسەی بێ سەروبەری تێدایە ئەوەندە قسەی بێ ئیستیفادە و بێ مەعنام کردیە. ئەی ئەوانە هەموو گوناح نین؟ ئەی ئەوانە هەموو حیساب نینە لە ڕۆژی قیامەتێ؟ ئەی ئەوانە هەموو لە سەرمان حسێب ناکرێت لە ڕۆژی قیامەتێ؟ فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. یەک مثقال ذرە لە خێر لە شەڕ لەسەر تەرازوو دادەندرێ. ئازیزانم بەڕاستی پێویستمان بەوەی کە مراقبەیەکی تۆند لەسەر زوبانمان دانین. بۆیە دەڵێن ئیمامی ئەو بەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێبی بەردەوام دوو بەردی لە دەو بوو. فەرمووی یا ئیمام ئەو دوو بەردە چییە لە دەوت؟ ئەوە لە ئەثەردا هاتووە. دەیفەرموو هەتا قسان نەکەم، هەتا قسان نەکەم، لەوەی دەزانم ئەو قسە وێرانم دەکاتن، ئەو قسانە وێرانم دەکەن. سبحان الله. بۆیە هەموو ڕۆژێک کە ڕۆژ هەردێ هەموو ئەندامەکانمان ڕوو لە زوبانمان دەکەن دەرێن ئەی هەوار زبان بەس ئەتوو ڕاوەستا ئەگەر ئەتوو ڕاوەستی ئەمە هەموو سەلامەتین بەس والله ئەتوو بجوولەی و بە حەرەکە کەوی ئەمەش هیلاک دەچین لە ئەمەش بە هیلاک دەچین لەگەر ئەتوو بالضبط وایە بەڕاستی زوبانمان ئێمەی هیلاک کردووە ئەوە خاڵی یەکەم خاڵی دووەم النظرات ئازیزانم وەڵا ئەو چاوەش وێرانی کردوون وەڵا ئەو چاوەش کاولی کردوون وەڵا ئەو چاوەش ئیمانی بردووین وەڵا خۆ هیچ ئاگامان لە چاوی خۆمان نییە هیچ مراقبەیەک لەسەر چاوی خۆمان دانانین هیچ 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 شتێک لەسەر چاوی خۆمان دانانین هەتا کۆنتترۆلی بکەین ئەو نەزەر ئەو تەمەشا ئەو تەمەشا جارێ ئەدی ئەو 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 تیکتۆک و ئەو فەیسبوک و ئەو تلیگرام و ئەو نیستیگرام و نازام ئەو گرام گرامانە کە هەموو طول و عەرزی عومری مایان خوارد ئەدی ئەنی ئەوە کارەسات نیە ئەی هەموو تەمەشا ناکەی سەد ژنت دێتە پێش سەد لەقتەی بێ سەروبەرت دێتە پێش ئەی بەڕاستی ئێمەش چاوەکانمان وێرانی کردوون ئازیزان واللهی یەکێک لەو خاڵانەی کە دڵت نورانی دەبێ دڵت نورانی دەبێ فیراسەت لۆ دروست دەبێ ئەوەی کە چاوت لە حەرام قەپات بکەی ئازیزانی من بەڕاستی دەبی مەرج و مراقبە و محاسبە و معاتەبە و معاقبەکی زۆر جوانی چاوت بکەی ئەو جە دەتوانی کۆنتترۆلی بکەی خاڵی سێم ئەو جارە خەتەرات ئەتو نابی هەرچی حەکەو بەکەی بەناو دڵت دابێ دەبی زۆر ئاگا لە دڵی خۆت بی زۆر ئاگا لەو خاترانت بی کە بەناو دڵت دادێ مەسەلەن کچ کوڕەکی دەبین لەو گۆڕێ دەڕۆن ئەوە عەز لە یەکتر دەکەن کورە چێ دەرێت تعداشی لێ نەکردێت سەجار چێ دەرێت دەگەریشی جوود نەبوو ئەتو لە چێ دەزانی کاک ئەگە ئەوانە خوشک و برا بوون ئەخ ئەو خەتەرە ئەو خەیاڵ و خەتەراتە خراپانە چیە بەناو دڵت دادێ لە خوای بترسێ ئەخ ئەگەر وەنە بۆ خۆ گوناحباری خۆ ئەوە بوختانە سادەبی زۆر ئاگای لە خەتەراتی دڵی خۆی بی دائما زەنی باش بە خەڵکی بە دائما خەتەراتی باش بانە بەناو دڵت دابێتن ئەو جارە لە حەڤات ئازیزان بەڕاستی ئەمە عمرمان هەموو بەزایع چوو والله ئەوتە پیر بووین والله والله عمرمان هەموو ڕۆیش هیچمان بە هیچ نەکرد کورە خەڵک گەیشتە کاروانی ساڵحان والله ئەمەوە هەلە تەمبەڵخەنەی کەوتووین بەڕاستی ئینسان دەبێ ئاگای لە کات و ساتی خۆی بی چکۆ ئەتۆ هەر ڕۆژێک لێ ئاوا بوو والله ئەتو شەقاوەک لە مردن نێزیک دەبیەوە والله ڕۆژێک لە قەبرن نێزیک دەبیەوە ڕۆژێک لە حەشر و حیسابن نێزیک دەبیەوە کاکە ئەتو کەنجین دەگەیت بەخوا کەنجین بە مەقامی قوڕبی خوای گەورە شاد دەبی کەنجین مەقامی مەحەبەتی خوای گەورە وەردەگری کەنجین بەو تەمبەڵیەی بەو بێ مراقەبەیەی بەو بێ سەروبەری کە هەموو تەمەنم ڕۆیی. کە کەواتە بەڕاستی دەبێ ئەتوو دەقە بە دەقەی ژیانت مراقبە بکەیت. لێ نەگەڕێ چۆن مراقبەی زبانت کرد، چاوت کرد، خاتراتت کرد، بەو شێوەش هەموو لە حەزاتی ژیانت کۆنتترۆل کە. لێ نەگەڕێ وەختت بە فیڕۆ بڕوا، لێ نەگەڕێ عمرت بە بەهودە بڕوا، لێ نەگەڕێ عمرت بە بێ مەنفعەت بڕوا. دادەنیشم تەسبیحات دەکەم، ئەگەر نا کتاب دەخوینمەوە، ئەگەر نا سەردانی نەخۆشێک دەکەم، ئەگەر نا کارێکی باش دەکەم، ئەگەر نا تەمەشای شتێکی بە ئیسیفادە دەکەم. میم لێ مەگەڕێ عمرت بە زایع بڕوا. وەڵڵاهی هەموو جارێک کە بە ئیسکان دادێم خودا ئاگای لێ جەرگم ژان دەکەل و ئەو هەموو گەنج و لاوەی کە لە ئیسکان دەیان بینم دانیشتینە نێرگەلەی دەخوا و دۆمینەی دەکا، وەڵڵا جەرگم ژان دەکا. پێم حەیفە ئەو تاقە هایلەی لە جسمی ئەو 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 گەنجانە هەیە، ئەو وەختە جوانانەی کە لە تەمەنی ئەو گەنجانەیە هەر هەمووی بە زایع دەچی، هەمووی بە زایع دەچی. لۆیە ئەبو عەتای ئەسکەندەری ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی ئەی فەرموو خۆزیە خوای گەورە توانایەکی بدابایەوە من کات و وەختم لە عالەمی بکڕیبایەوە، چونکە کات و وەختی عالەمی هەموو بە زایع دەچی، ئەمن ئیشم بە کات و وەختی ئەمن، چونکە وەختی خۆم تەمەنی خۆم بەشم ناکا بۆی بتوانم زۆر زۆر لە خوای نێزیک بمەوە، پێویستم بە کات و وەختی عالەمێشە. وەڵا ئەمە وەختیشمان لێ زیادە، بە حەقی قورئان وەختیمان هەموو لێ زیادە، لۆی هەمووش بە فیڕۆ دەڕوا، بەبێ ئیستیفادەش دەڕوا. خاڵێکی تر ئەویش ئەوەیە خەتەوات، بەڕاستی ئینسان یەک شەقاو ناوێ بەبێ ئەوەی ئەو شەقاوە دەبی لە بۆ خوای گەورە بی و لەسەر ڕێبازی محەممەد المستەفاش بی صلی الله علیه یەک شەقاوی ناوی ئیلا دەبی ئەو شەقاوم خێر بێ، سەدەقە بی، پیاوەتی بی، چاکە بی، خەیر بی. نابی شەقاوی شەڕ باوێم، نابی پێم بستە شوێنێک کە خوا پێی ناخۆشە، نابی لە شوێنێک ئەمن ببینن کە خوا پێی ناخۆشە. ئاخر شتیش ئەوە ماوە لوقەیمات. بەڕاستی دەبی بەڕاستی ئینسان بە حەرام کوڕە وێران دەبین، بە حەقی قورئان حەرام ماڵمان وێران دەکە، بەرەکەتی عومرت دەبا، بەرەکەتی تەمەنت دەبا. بۆیە واللهی کەس خێری لە حەرام نەدیتووە. واللهی حەرام بخۆی بەخوای بەخۆشت وێران دەبی، دڵیشت ڕق دەبی، دوعاشت قبوڵ نابی، تەمبەڵیش دەبی لە عیبادەت و هەروە هەر ئینتقامیشت لێ وەردەگیرێتەوە. جا بەڕاستی ئینسان زۆر ئاگای لە لوقمەکانی دەوی بی، زۆر زۆر هیچ لوقمەیەک نەستە ناو دەوت ئللا ئەم لوقمەیە بەدەستی خۆم پەیدام کردبی و حەڵالیش ببیتن. ئاخر شت ئەویش حەرەکاتە. ئازیزانی من بەڕاستی ئینسان دەبێ لە هەموو حەرەکاتەکانی کە دەیکە، هەر جوڵەیەک کە دەیکەی، هەر جوڵەیەک جوڵەیەکی ئاینیە، جوڵەیەکی خزمەتگوزاریە، جوڵەیەکی خێرخوازی، هەر جوڵەیەک کە دەیکەی بەڕاستی دەبێ ئەو جوڵەیە لە بۆ خوای گەورە بێ، ئەم حەرەکەیە لە بۆ خوای گەورە بێ، دەبێ ئەم حەرەکەی لە بۆ خزمەتکردنی دینی خوای گەورە بێ، بۆ بەرزکردنەوەی دینی ئیسلام بێ، بۆ بەرزکردنەوە و شکۆی مسلمانان بێ، بۆ لابردنی غەم و پەژارەی مسلمانان بێ، بۆ غەمڕەوێنی خەڵک مسلمانان بێ. ئەم حەرەکانە دەبێ بەو شێوەی ئێمە حەرەکە بکەین. نابی هیچ حەرەکەیەک بکەی، بەشداری هیچ حەرەکەیەک بکەی ئەگەر بۆ خوای گەورە نەبێ، ئەگەر لە پێناوی خوای گەورە نەبی، ئەگە بۆ بەرزی کەلیمەی ئەڵڵا نەبێ و بەرزکردنەوەی لا اله الا الله محمد رسول الله نەبێ. ئازیزانم بەڕاستی ئێمە ئەم حەفشتەی گوتمان ئەوە زۆر زۆر گرینگە، بەم پێنج شتە کە گوتمان مەرزدانان و و مراقبەکردن و و محاسبەکردن و و معاتبەکردن و و عقوبەدان نەبی ئەمە کۆنتترۆلی ناکەین. واللهی ئەگەر توانیمان ئەم حەفشتەی خۆمان بەم شێوە کۆنتترۆل بکەین، واللهی ئەو پڕی پاچیمان لۆ دێتە وجود، واللهی زۆر بە پاچی دەژین، واللهی هەموو تەمەن و کاتەکەمان پڕ خێر و بەرەکەت دەبی، دوور دەبی لە گوناح. ئەستەن ئەوجا خۆشی خوای گەورە تام و لەزەتی ئیمانت پێ دەبەخشی، تام و لەزەتی مناجاتی خۆیت پێ دەبەخشی، تام و لەزەتی سوزدەت پێ دەبەخشی، تام و لەزەتی قورئان خوێندنت پێ دەبەخشی، تام و لەزەتی دوعات پێ دەبەخشی. واللهی حیاتەن طیبەت بە قسمەت دەکا، ئەو حیاتە طیبەی کە خوا لە قورئانی وعدی بە مسلمانان دایە، ئەو حیاتە طیبەیە کە ئەتوو بە بێ گوناح بژی، کە دوور بی لە هەموو شتێک کە خوا پێی ناخۆشە، هەموو کاتێک و ساتێکە لەناو ئیمان و ئیسلام و تەقوا و خزمەتی مسلمانان بێ و خزمەتی ماڵ و منداڵت بێ و خزمەتی خۆت بێ و خزمەتی داک و بابت بێ و خزمەتی خاک و نیشتیمانت بێ. ئا بەڕاستی ئەتوو ئەو کاتی مرۆڤێکی دروست و پاک و کامڵ و جوانە لێ دەردەچی. تاکو دیدار و بۆ تەواوکردنی بابەتەکەمان، السلام علیکم و رحمة اللە و برکاته. Oh.